خۆمان. هەمیشە ئەڵێن لەوەی کە ئێمە منداڵەکانمان لە دوای خێزانەوە ناوەندەکانی پەروەردەیە، ناوەندەکانی پەروەردە لە دایەنگاوە دەست پێ ئەکا هەتاوەکو باخچەی ساوایانیش. باخچەی ساوایان سەرەتای قۆناغێکە بۆ ئەتوانین بڵێین باخچەی منداڵان قۆناغێکە بۆ منداڵەکانمان لەوەی کاتێک کە ئەچنە ئەوێ لە دوای خێزانەکانیانەوە دووبارە لەوێ پەروەردەیەکی دیکە وەرەگرن لەوێ ئەتوان بە باشترین شێوە هەموو ئەو شتانەی کە هەیە بۆ کۆمەڵگاکەمان بەسوود بێت ئەوان فێری ئەبن لەبەروی هەمیشە وتومانە منداڵەکانمان لە دواییا ئەبن بە گەنجی داهاتووی ئەم کۆمەڵگایە هەر بۆیە هەندێک کات دیدار و پرس لەسەر گرنگەکانی باخچەی منداڵانیش گرنگی خۆی هەیە لەسەر باخچەی ساوایان لە سلێمانی دیدارێک ساز ئەکرێت بۆ پەرەپێدانی باخچەکانی منداڵان ساز ئەکرێت لەوێ هەندێک گفتوگۆ هەیە لەسەر باخچەکانی منداڵان و دووبارە هەندێک بابەت هەیە لەوەی کە سەر لە نوێ ساز بکرێتەوە. ئێمە ئەمڕۆ تەوەرەکەمان تایبەت کردووە بەم دیدارە بە میوانداری زۆر بەڕێز دکتۆر ڕزگار حەمەلاو سەرۆکی بەشی باخچەی منداڵان لە زانکۆی سلێمانی و هەروەها مامۆستا بەختیار ستار محەمەد سەرۆکی بۆردی پەروەردەی ژیار لە لقی سلێمانی. بە خۆشحاڵیەوە ئێستا بەڕێزیان ئامادەن لە ستۆدیۆ ڕۆژێکی نوێ فەرموون. فەرموون. بەیانیتان باش بەخێربێن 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 سەرچاو بەخێربێن فەرموون بەخێربێن سەرچاو دووبارە بەخێربێن بەخێربێن سەرچاو هەمیشە ئەڵێن لەوەی کە باخچەی ساوایان خێزانی دووەمە بۆ منداڵەکان لەوەی کە لە دوای خێزانەکەیان و یەکەم شوێن کە بۆی ئەچن لە دوای دایەنگاوە کاندێ منداڵ هەیە ناچن بۆ دایەنگا باخچەی ساوایان دەست پێ ئەکات. ئەگەر بە گشتی باس لەم دیدارە بکەین بزانین چۆن بۆ کە ئەم دیدارە ساز کراوە بۆ دووبارە پرسێک لە بواری باخچەی منداڵاندا. تەبعەن بەینتان باش و زۆر زۆر سپاس بۆ ئەم بانگێشتە. زۆر سپاس. بە ئیجازەی بەڕێز مامۆستا بەختیار حەزەکەم پێشتر چەمکی ڕاست بکەمەوە لە ئێستایا پێڵین باخچەی مناڵان. بەڵێ. چونکە لە ڕووی زانستیەوە باخچەی مناڵان ڕاستترە لە باخچەی. ساوایان. بەڵێ. ڕاستەکەی ئێمە هەستمان کردووە وەکو ناوەندێکی ئەکادیمی، وەکو ناوەندێکی زانستی کە کاتێک بەشێک ئەکرێتەوە بە ناوی بەشی باخچەی مناڵانەوە بەڵێ. پێویستییەکی پەروەردەییانەی سەردەمیانەیە بۆ هەموو کۆمەڵگەیەک. لە کاتێکا کۆمەڵگە بەڵێ. پێویستی ژیانی بەردەوامی هەیە و ناوەندەکانی خوێندنی تیایە، ئەم ناوەندانەی خوێندن پێویستە لە شوێنێکەوە دەست پێ بکەین کە ئەم شوێنە بنەمایەکی سەرەکی بێ بۆ ئەوەی کە تەواوی قۆناغەکانی تریش بە شێوەیەکی باش سوودی لێ ببینن. کەواتە هەر لەم چوارچێوەیە ئێمە هەوڵمان ناوە بەشێک لە چاالکیەکانمان پەیوەست بکەین بەوەی کە مناڵ چ سوودێک ئەبینێ و لە هەمان کاتا خێزانەکانیش چ سوودێک ئەبیننەوە. یەکێ لەو چالاکیانەی کە ئێستا هەمانە یا ئیشمان لەسەر کردووە ئەم دیدارە زانستیە و درێژەشی ئەبێت. زۆر باشە. درێژەی ئەبێت مەبەستان لە چییە؟ بە پێی بەڕێزت پلانتان چییە بۆ داهاتوو؟ ئێستا ئەم دیدارەتان ئەنجام دا، بۆ داهاتوو پلانتان چییە؟ سەرەتا زۆر سوپاسی بەڕێزتان ئەکەین بۆ ئەم دەرفەتەی ڕەخساندتانە. دیارە وەکوو مامۆستای بەڕێز کاک دکتۆر ئاماژەی پێکرد لەسەر گرینگی باخچەکان و ئێمە دیارە وەکوو بۆردی پەروەردەی ژیار لقی سلێمانی لە دوای گفتوگۆیەک لەگەڵ کاک دکتۆر ڕزگار و ستافە بەڕێزەکەیان لە لیژنەی زانستیەکان گەیشتینە ئەوەی کەوا بەڕاستی پەروەردەمان لەم کاتەیە کە لە تەواوی سێکتەرەکانی پەروەردە یانی بەشەکانی پەروەردە پێویستی بە هەماهەنگی و بە تایبەتیش ڕاگەیاندکاران یانی بەڕاستی پێ زۆر گرینگە لە ڕووی ڕاگەیاندنەوە ئیش لەسەر ئەمە بن دەستان خۆش بێ کەوا بەڕێزتان ئەم کاتەتان تەرخان کردووە جا ئێمە لە دوای ئەوەی کە گەیشتنەوەی کە پێویستمان بەوەیە کە مامۆستایانی زانکۆ وەکو لایەنە ئەکادیمیەکەی کە خەمی منداڵان و باخچەی منداڵانیانە ئێمە بتوانین لەگەڵ پراکتیکزەکەی ئەوەی کەوا مامۆستایانی ناو باخچەکان خودی خۆیان کە مامۆستایان و سەرپەرشتیاران بەڕێوبەرە بەڕێزەکانی سنووری سلێمانی ئاگاداری یەک بن کە چی ئەگوزەرێ لە ناو زانکۆیا لە ڕووی ئەکادیمیەوە لە ڕووی ئەو بابەتە زانستیە تازانە ئەو توێژینە زانستیە تازانەی لە بواری باخچەی منداڵانە بیگەیەنین بە باخچەکان بۆیە وەکو ناوەندگیریەک ئەم کارەمان کرد هەستاین بە هێنانی و کۆمەڵێک لە باخچەکان مدیر و سەرپەرشتیار و ڕێنماییکار و ینی هەموو ئەوانەی کەوا مهتەمن بە بواری باخچەوە خودی خۆیان لە ناو واقعەکەی ئەژێن وەکو پراکتیزە مامۆستایانی زانکۆش وەکو ئەکادیمییەکان لێرەیە لەسەر چەند تەوەرێک پێنج تەوەر گفتوگۆمان کرد لەم تەوەرانەوە دەرئەنجامێکمان بۆ دەرئەچێت کە دوای ئەوەی کەوا خودی خۆیان ئەمان لەناو واقیعەکەیان هەنگاوەکان لە دوای ئەمەوە دەست پێ ئەکات لیژنە زانستیەکەمان ئێمە لە دوای ئەمەوە کارەکانی ئەوەی کەوا ئەوان باسیان کردووە ئێمە کردمان بە پێنج گروپ. لە بواری پرۆگرامەکان بۆ نمونە بزانین لێرەیە پرۆگرامەکانی ئێمە لە چ ئاستێکایە ئایا ئەکرێت ئێمە هەر وڵاتانی تر بە نمونە بێینەوە وڵات فڵان وڵات یانی ئەم سەردەمە مامۆستا بەڕاستی. دواتر باس لە گروپەکان ئەکەین باس لە کاری لیژنەکان ئەکەین بەڵام ئێستا پێم بڵێ ئەو ئامانجەی کە ئێوە مەبەستان بوو بەڕاستی ئامانجەکەتان پێکا دەستان خۆش. هەموو ئەو کەسانەی کە مەبەستان بوو لەم دیدارەیا بەشدار بن و کۆبنەوە بەڕاستی ئەم کەسانە بوون کە بەشدار بوون؟ بەڵێ ئێمە پێمان خۆش بوو تەواوی باخچەکان بگرین بۆی کەوا هیچ باخچەیەک نەمێنێت دیارە هەموویان کەسانی گونجاو و شارەزان بەڵام خۆت ئەزانی لە کاتێکا کە دیدارێک ئەکرێت لەواچێ تۆ ئەتەوێ نەتوانی هەمووی کۆ بکەیتەوە لە یەک شوێنیا بۆیە نموزەجێکمان وەرگرتووە عەینەیەکمان وەرگرتووە لە باخچەکان لێرەیە ئەو پلانی کە دامان نابوو لە مانگێک زیاتر ئێمە لەگەڵ کاک دۆ ڕزگار وەکو بەشی باخچە و ئەوانە لە گفتوگۆ و لە تەنسیقاین ئەو پلانی کە دامان نابوو بەڵێ توانین بڵێین زۆر بە سەرکەوتوویی ئامانجەکەمان پێکا کە ئێمە توانیمان ئەم دوو لایەنە، لایەنە ئەکادیمیەکە و لایەنە پراکتیزەکە بێینە سەر مێزی گفتوگۆ و لێرەوە ئەو خاڵەی کە ئەو پلانەی کە دامان نابوو، بەڵێ ئامانجەکەمان پێکاوە، ئێستا لە دوای ئەمە کارمان دەست پێ ئەکا. زۆر باشە دەستەکانت خۆش بێ. دکتۆر تا چەند گرنگە لەوەی کە ئەو خوێندکارانەی کە لە بەشی باخچەی مناڵان ئەخوێنن بە شێوازێکی سەردەمیانە بێ لەبەرەوەی ئێمە هەمیشە ئەڵێن لەگەڵ لەگەڵ بەرەو پێشچوونی کۆمەڵگایە پەروەردەکردنەکەش ئەگۆڕێت لەبەرئەوەی سەردەمیانەتر ئەبێت، تا چەند گرنگە ئەم شێوازە ئەکادیمییە خوێندنەش گۆڕانکاری بەسەرا بێت و لەگەڵ ئەم سەردەمەی ئێستاماندا بگونجێت؟ خۆی ڕاستیەکەی ئێمە لە سیستمی پەروەردە لە هەرێمی کوردستانە لە هەموو دنیاش وایە مامەڵەی سەرەکی لەگەڵ مامۆستایا کرێ. بەڵێ. بەداخەوە ئەم قسەیە ئەکەم ڕەنگە کێشەی سەرەکی ئێمە لە کوردستانا لە ناوەندەکانی خوێندندا مامۆستا بێ بەڕاستی نەک خوێندکار لە مناڵێکەوە بیگرە تا قۆناغی زانکۆش سیستمی وەرگرتن لە زانکۆکانی ئێمە سیستمێک نییە لەسەر خواست بێ یانی بەپێی نمرەیە جاری وا هەیە ئەگەر بە خواست بێ، بۆ نموونە بەڕێزێک پۆلی دوانزەی تەواو کردووە، خواستی ئەوەی هەبێ بێتە باخچەی مناڵان یا هەر بەشێکی تر، ئەوە گومانی تیا نییە کە ئەو کەسە باشتر ئەتوانێ ئیدارەی کاروبارەکانی خۆی با، باشتر کەسێکی کەسێکی سەرکەوتووتری لێ دروست دەبێ. لە لای ئێمە ئەو خواستە نییە بەڕاستی. تەلەبە بە پێی نمرە دابەش ئەبێ بەسەر ئەو بەشانەی کە ئەیەوێ. بەڵام لەگەڵ ئەوەشا ئێمە وەکوو بەشی باخچەی مناڵان هەستاوین بە بەهۆی ئەو پڕۆگرامی خوێندنانەی کە هەمانە، بەهۆی کۆمەڵێک بواری تر کە هەوڵ و ماندووبوونێکی زۆر ئەدەن مامۆستاکانمان لەگەڵ خوێندکارەکانمانا. خوێندکار ئەگەر بە شێوەیەک لە شێوەکان پێشتر ناڕازیش بووبێ لە لە خوێندنەکەی لەو شوێنەی کە بۆی هاتووە، سوپاس بۆ خوا ئێستا بە بە شێوازێکی تر ئەڕواتەوە. بۆیە ئەوەی کە ئێمە مەبەستمانە، ئێمە ئەمانەوێ کەسایەتییەکی خاوەن پسپۆڕ، کەسایەتییەکی بەتوانا، کەسایەتییەکی گونجاو بۆ ئەو ئاست و تەمەنەی مناڵ، بەتایبەتی بۆ مناڵ تایبەتمەندیی زۆری هەیە بەڕاستی مامۆستای مناڵ فەرقی هەیە لەگەڵ مامۆستای بەتایبەتی هی قۆناغی چوار ساڵی و پێنج ساڵی فەرقی هەیە لەگەڵ تەمەنەکانی ترا. لە ماڵێکەوە هاتووە تەواو نازی هەڵگیراوە. دوو حاڵەت هەیە یەکەم ئەو ئەو بەڕێزەی کە مەسەلەن هەر ماڵێک بەشێک لە جگەری خۆی ئەدا پارچەیەک لە جگەری خۆی ئەدا بە دامەزراوەیەکی تر مەسەلەن وەکو ئەوە نییە بەڕاستی کە مناڵەکە گەورەتر بووبێ پێشتر چووبێتە کۆڵان و یا شوێنێکی تر یانی خۆشەویستترین ئەندامی خۆی ئەنێرێ بۆ بۆ دامەزراوەیەک بۆ بەر دەستی کۆمەڵە کەسانێک ئەمانەتی ئەوانی ئەکا بەڕاستی بۆیە ئەو ئەمانەتە ئەبێ زۆر پارێزراو بێ ئەبێ زۆر زۆر بە گرنگیەوە مامەڵەی لەگەڵا بکرێ بەڵام لێرە هەنێ حاڵەتمان جاری وایە بۆ دروستە بێ هەنێ گرفت ئەوەیە کە بەشێک لە خێزانەکان وەکو دایەنگا سەیری باخچەی مناڵانەکان ئەکەن، یانی مەبەستم ئەو باخچەی مناڵانەی کە ئێستا لەناو ناوەندەکانی پەروەردەیایە، هەندێک جار خێزانێکی بەڕێز دایک و باوکەکە هەردووکیان فەرمانبەرن نازانن مناڵەکەیان لە کوێ دانێن، بیبەن بۆ ماڵی مەسەلەن خەسووی، خەزووری، کەسێکی تر داینێ، هیچ شوێنێک نییە لێی دانێ، ناچار ئەڵێ با بیبەم لە باخچەیەک دایبنێم. ئەگەر ئەم تێڕوانینە بێت تێڕوانینێکی هەڵەیە بەڕاستی. بۆیە باخچەی منداڵان یەکێکە نوقتەیەکی ئەساسیە بۆ دروستکردنی کەسایەتیەکی جوان تیایە بۆ ئەوی بەهایەکی جوانی تیا دروست کا کەسێکی ڕاستگۆی تیا دروست کا کەسێکی وردە وردە خاوەن لە هەموو ڕوویەکەوە خاوەن پایی تیا دروست کا بۆیە ئەگەر بەو شێوەیە مامەڵە بکرێ هەم خێزانەکان و هەم ناوەندەکانی باخچە ئەوە دڵنیام کە ئەتوانین مناڵێکی زۆر زۆر باش نەقڵ کەین بیگوازینەوە بۆ قۆناغەکانی تری دکتۆر خوێندن. بۆتە مەرج لەوەی کە مناڵ پێش ئەوەی بچێتە قۆناغی سەرەتایی و لە یەکی سەرەتایی وەربگیرێت باخچەی تێپەڕاندبێ؟ بەداخەوە هێشتا ئەمە فەرمی نییە چونکە هەر لە دنیایا وەکو شتێکی ستاندارد فەرمی نییە یانی ئیلزامی نییە کە هەموو منداڵێک ئەبێ بچێتە باخچە یانی وەلو ئەمە بحوساتی لەسەرە شتی لەسەرە قسەی زۆر لەسەر ئەکرێ یانی یەکێ لەوانەی کە ببێتە مەرج بۆ ئەوەی کە منداڵ پێش ئەوەی بچێتە قۆناغی بنەڕەتی لە باخچە بخوێنێ ئیلزامی نییە. بەڵام ئێمە بە تەجروبە بۆمان دەرکەوتووە ئەو مناڵانەی یانی بە مناڵی خۆشمان ئەو مناڵانەی کە پێشتر قۆناغەکانی باخچەی مناڵان ئەبڕن ئەوە جیاوازیان هەیە لەو مناڵەی کە هێشتا نەچۆتە باخچە و ڕاستەوخۆ ئەچێتە قۆناغی بنەڕەتی. دەست خۆش. مامۆستا باست لەوە کرد کە باسی پرۆگرامەکانت کرد ئێوە پێنج لیژنەتان دروست کردووە پرۆگرامەکان بە جیا و تایبەتمەندی مامۆستایانی باخچە بە جیا لەگەڵ ئاراستە جیهانیەکان لەسەر پێشخستنی باخچەکانی منداڵان بە جیا ژینگە و لە هەمان کاتدا ڕۆڵی ڕاگەیاندنەکان. با باسی پرۆگرامەکان بکەین ئێوە چیتان باس کرد لەسەر پرۆگرامەکان؟ دیارە کە ئەو پێنج تەوەرەیمان دیاری کردووە لەسەر بنەمای زانستی بووە، یانی بە دانیشتنی ورد کە ئێمە بزانین باخچەکانی منداڵانمان لەم تەوەرانەیە، ئایا پرۆگرامەکانی باخچەی منداڵانی ئێمە لەسەر لەگەڵ ئەو ئاستە پێشکەوتنەیە کە ئێستا لە سەر ئاستی جیهانا هەیە، چونکە قۆناغی باخچەی منداڵان وەکو ئەوترێ بە الفطام الثانی واتە شیربڕینەوەی دووەم، چۆن شیر بڕینەوەی یەکەم چەند قورسە بۆ دایک هەتکا ئەبێنی مناڵەکەی بۆیە قۆناغی دووەمیش دوورخستنەوەی منداڵ بۆ ناو ناوەندێکی تر ئاشناکردنی بە کۆمەڵە کەسانێکی غەریب بۆ ئەو زۆر قورسە یانی ئاشناییکەی بۆیە بۆیە مامۆستا لێرەیە شوێنی سۆز و حەنانی دایک ئەگرێتەوە بۆی بۆیە زۆر گرینگە لێرەیە ئێمە پرۆگرامەکانی کە بۆ باخچە دائەنرێت زۆر ئیش لەسەر ئەم لایەنە بکات بۆیە ئێمە لێرەیە قسەی زۆر کرا یانی ئەوەی کە هەبوو ئێمە هەڵسەنگاندنێک بۆ ئەم پرۆگرامەی کە ئێستا هەیە ئایا تا چەندێک لە ئاستە پێشکەوتنە هەیە چونکە بەڕاستی ئەبینین ئێستا دنیا دنیای سورعەیە یانی ئەوەی کەوا پێنج ساڵ پێش ئێستا ناکرێ بۆ ئێستاش بە هەمان چۆن بوو هەڵسەنگاندنەکەی ئێوە گەشتن بە چی پرۆگرامەکانمان بەڕاستی لەو ئاستەیە؟ کە پێویستی بەوەیە کەوا بەڕاستی ئیشی زیاتری لەسەر بکرێ و پرۆگرامێک دانرێ کە هەڵقوڵاوی ژینگەی کوردستان بێ لەگەڵ ئەو ئاستی تێگەیشتنی مناڵ و ئەو بۆ لەگەڵ دایک و باوکا تێکەڵ بوونێک هەبێ یانی لەسەر پرۆگرامەکان لێرەیا ئەوە کرا کە داهاتوو چونکە ئێمە ئەمە تەنها سەتحیە بۆ ئەوەی کەوا وردتر لەسەر پرۆگرامەکان بکەین پێویستمان پێویستمان بە توێژینەوەی زانستی دەقیقە کە ئێمە ئیشەڵ لە لە دوا ئیش لەسەر ئەمە ئەمە ئەکرێت وەکو ئەمانمان وەرگرت کە بەڕاستی پێویستی بەوەیە کەوا وردتر مامەڵە لەگەڵ پرۆگرامەکانی باخچەی مناڵان بکرێت لە ڕووی تەندروستی وەک دیار بێت لە ڕووی نەفسی و لە ڕووی کەسێتی و بنیادنانی ئەم تاکە چونکە پەروەردە پەیوەستە بە تاک بە تاکی کۆمەڵگاوە هیچ کەسێک نییە یانی ئێمە ئەم تاکێکی مناڵێکی ئێمە لەگەڵ مناڵێکی ئەوروپیا کە لە لەینا کەسایەتیەکەیەتی ئایا ئێمە ئەگەر ئی باس بە باشی ئیشمان لەسەری کرد بە تایبەتی لە قۆناغی سەرەتایە کە هەموو توێژینەوە زانستیەکان ئیش لەسەرەوە کەن بنیادنانی کەسێتی منداڵ لە یەک ساڵی تا شەش ساڵیە یانی لەم قۆناغەیە کەسێتیەکەی دروست ئەکرێ ئەم کەسێتە کەسێتیەکی چۆرە شەڕەنگێزە کەسێتیەکی شەرمنە کەسێکیایی بۆیە ئەم قۆناغە زۆر گرینگە بە زانستیانە مامەڵەی لەگەڵا بکرێت لێرە لە پرۆگرامەکان گەیشتنە ئەو ئەنجامەی کە پێویستی بەوەیە کەوا توێژینەوەی وردی لەسەر بکرێ بە زانستیانە مامەڵەی لەگەڵ بکرێ نەک ئەوەی کەوا هەر کەسە و بە بیروبۆچوونێکی خۆی من ئەمەم پێ باشە گۆڕانکاری تۆ تیا ئەوە پێت ئەکرێت لە باشە پرۆگرامەکانا؟ ئێمە لێرە ئێستاکە قۆناغی یەکەممان تێگەیشتن بووە یانی لە قۆناغی دوای ئەمەیە کە هەردوو بەشی زانکۆی بڵێی بەشی باخچە لەگەڵ بۆردی پەروەردەی ئێمە کە لە کۆمەڵە کەسانێکی ئەکادیمی پسپۆر پێکهاتووە لە دوای ئەمە لیژنەیەکی زانستیمان هەیە ئیشەکە ئەم بینانە ئەم بابەتانە ئەم خاڵانی کە لایەنە باشی و ئەرێنی و نەرێنیەکانی ئەم پرۆگرامەکان تەقدیمی لیژنە زانستیەکە ئەکرێ، لیژنە زانستیەکە دوای ئەوە تەرحی ئەوە ئەکەن کە پێویستە توێژینەوەی زانستی ورد لەم بارەیە بکرێ کە ئێمە ئەو کاتە بە ڕاسپاردە بیدینە وەزارەتی پەروەردە و بە وەزارەتی خوێندنی باڵا کە ئێمە بەم شێوازە پێویستمان بۆیە کە بەدواداچوون بکەین بۆ پرۆگرامەکانی باخچەی منداڵان. دەستەکانت خۆش بێ دکتۆر ئاماژەت بەوە کرد لەوەی کە خاڵە سەرەکیەکە مامۆستایە لە پێش ئەو خوێندکارانە خود ئەو منداڵانەی کە ئەچنە باخچەی منداڵان ئاماژەشت بەوە کرد لە ئێستایا تەنها مەرج لەوەیە کە نمرەیە کە وەرئەگیرێت هەندێک جاریش ئەوەیە کە نمرەکانیان نزمە و لەوێ وەرەگرێن تا چەند گرنگە کۆمەڵە مەرجێک هەبێت بۆ کەسانەی لەوەی بۆ خوێندکارانەی کە یانەوێت لە باخچەی منداڵان بخوێن و لە دواییدا لەم باخچەی وەربگرن جیاواز بێت لە ناوەندەکانی ئەکادیمیەکانی دیکە بۆی کە کۆمەڵە مەرجێک هەبێت وەکو ئاماژەت پێ کردەوەی کە ئێمە جگەری خۆمانە ئەیبەخشین بەوێ بۆی شێوازی مامەڵەکان لەوانەیە هەندێک کەسێ تۆزێک هەر خۆی وابێت تۆزێک کەسێکی عەسەبی بێت توندوتیژ بێت نابێت لە باخچەی مناڵانا بێ بە مامۆستا. بێگومان خۆی ڕاستەکەی هەموو کۆلێجە پەروەردەیەکان یا هەموو بەشە پەروەردەیەکان لە زانکۆکانا جیاوازیان هەیە لەگەڵ هەر بەشێکی تر یانی ئەگەر بەڕێزێک لە کۆلێجێکی با بڵێین ئیدارە و اقتصاد لە شوێنێک وەربگیرێ ئەگەر ئەو کەسە تەخەڕوج بکا ڕەنگە بێ بە فەرمانبەرێکی بەڕێز لە شوێنێکا و تەنها مامەڵەی چەند کەسێک ڕایی کا یانی ئەتوانێ قسە نەکا ئەتوانێ مامەڵە نەکا ئەتوانێ هەر شتێ بکا بەڵام ئەو کەسەی کە لە کۆلێجیش پەروەردەیی وەرەگیرێ و ئەبێتە مامۆستا ئەبێتە کەسێکی قیادی. ئەبێتە کەسێک کە بەرپرسیارێتی لەسەر شانە، بەرپرسیارێتی پەروەردەکردنی کۆمەڵە تاکێکی لەسەر شانە. یانی من زۆر جار نموونەی ئەمە ئەیەنمەوە، یانی پزیشک ئیشەکەی هەرچەند قورس بێ، لە قورسترین ئیشیان نەشتەرگەری یەک نەشتەرگەری یەک کەسەکە. ئەو کاتەی کە نەشتەرگەرییەکە پزیشکەکە ئەو ئەو نەخۆشە بەنج کراوە، تەخدیر کراوە، یانی مرێنراوە. بەڵام مامۆستایەک کاتێک مامەڵە لەگەڵ خوێندکارێک ئەکا هیچ کاتێک نییە لەگەڵ 20 خوێندکار کەمتر مامەڵە بکا. لەگەڵ 20 خوێندکاری ئاقڵ تەواو لە مامەڵە لەگەڵ بیر و هزریان ئەکا، لە ڕووی جەستەیەوە تەواون، لە هەموو ڕوویەکەوە تەواون. بۆیە ئەو کەسەی کە مامۆستایە ئەبێ بتوانێ ئیدارەی ئەم 20 کەسە بدا لانیکەم. کەواتە ئەو شروتانەی کە بۆ مامۆستایەتی هەیە، مامۆستا ئەبێ لە ڕووی دەروونییەوە کەسێکی تەندروست بێ، لە ڕووی لە ڕووی جەستەییەوە کەسێکی ساغ بێ، ناکرێ مامۆستایەک گرفتێکی جەستەیی هەبێ لەگەڵ لەگەڵ ڕێزی زۆرم چونکە ڕەنگە بتوانێ لە شوێنێکی تر سەرکەوتوو بێ، مەسەلەن گرفتی بیستنی هەبێ ناکرێ مامەڵە لەگەڵ خوێندکارا بکا، گرفتی بینینی هەبێ ناکرێ لەگەڵ خوێندکارا مامەڵە بکا. گرفتی هاتوچۆ و هەندێ مامەڵەی جەستەیی هەبێ ناکرێ بەو شێوەیە بکا. ئنجا ئەو ئەو کەسانەی کە وەرەگیرێن لە کۆلێجە پەروەردەیەکان بەڕاستی ئەبێ هەندێک فلتەر هەبێ. جاران فلتەر هەبوو بەڵام ئێستە بەداخەوە زۆرینەی زۆری شتەکان بەهۆی ئەو هەموو بارودۆخە خراپەی کە تێی کەوتوینەتەوە هیچی ئەو فلتەرانە نەماوە. نەک هەر ئەوانەش نەماوە ئێستە ئێمە بەداخەوە یانی جاری وایە کە بمانەوێ مامەڵە لەگەڵ ئەم ئەم مامۆستایانە بکەین هەموومان ئەزانین ئیتر بەهۆی بارو زڕوفی کوردستان و بایکۆت و نازانم چی و ئەم جۆرە شتانەوە ناتوانین حەقی تەواو بە خوێندنەکانیش بدەین بەڕاستی یانی لە کاتێکا ئێستا تۆ لە لە هەر سمستەرێکا مەسەلەن پانزە هەفتە ئەبێ تۆ بیخوێنی پانزە هەفتەکە ناخوێنین ئێمە بەڕاستی کەمی ئەکەیتەوە ئەو خوێندنانە وا ئەکا کە کاریگەری ڕاستەوخۆی بێ بۆ مەسەر مامۆستاکە مامۆستاکە کاتێک مەعلوماتی تەواوی وەرنەگرت ئەو بەو مەعلوماتە زەعیفەوە جارێکی دیکە ئەیداتەوە بە خوێندکارەکان. بۆیە بوونی مەرج بە تایبەتی بۆ کۆلێجێکی پەروەردەیی چونکە هەموو کۆمەڵگە لەسەر پەروەردە وەستاوە. من جەنابت گوێم لە ئەو ڕوونکردنەوەی جەنابت بوو باسێک کرد وتت کە بەیانی هاتم بەڕێزێک مەسەلەن خەریکی پاککردنەوەی جادەکان بوو. یانی بڕوا بفەرموون هەموو ژیان پەیوەندی بە پەروەردەوە هەیە لە هەر شوێنێک. پەروەردە، پەروەردەیەکی تەندروست بێ، پەروەردەیەک بێ حسابی بۆ سەر بکرێ، تۆ کۆمەڵگەکە بە تەواوەتی کۆمەڵگەیەکە پشتی پێ ببەستە. لە هەر شوێنێک حساب بۆ پەروەردە نەکرا، وەکو ئەوەی کە ئێستا لە ئێرە هەیە بەداخەوە، لە کوردستانا زۆر زۆر بەداخەوە کە ئەمە یەکێکە لە خەلەلە هەرە سەرەکیەکانی بە ڕاستی دەسەڵاتی خۆمان کە ئەوەی حسابی بۆ ناکا پەروەردەیە. لە هەر کاتێکا حساب بۆ پەروەردە نەکرا، لە هەر کۆمەڵگەیەکا دەست لەو کۆمەڵگەیە بشۆ بەداخەوە. لە کوێشەوە حساب بۆ پەروەردە ئەکەی؟ لە ڕێگەی ناوەندەکانی خوێندنەوە، لە باخچەیەکی مناڵانەوە بۆ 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 ناو ناوەندێکی زانکۆ. ئەو کاتەی کە ئەبینن مەسەلەن پەروەردە حسابی خۆی ئەکا، ئیشی خۆی ئەکا، بازرگانێک بە تەواوەتی بازرگانێکەی خۆی ئەکا. کەس کەسێکی تر ئەتوانێ ڕاستگۆ بێ لەگەڵ خۆیا. سەرکردەیەکی سیاسی، هەر هەر فیئەیەکی تر دکتۆر ئەبینی بە تەواوەتی تایبەتمەندی هی نەبێت. مامۆستای باخچەی ساوایان یەکێک بوو لە تەوەرە سەرەکیەکانتان کە بەڵێ. گفتوگۆتان لەبارەوە کردووە لە دیدارەکەیا. بەڵێ. باشە بەڵام ئەمە تەنیا پەیوەندی بە تاکەوە نییە، من ئەگەر مامۆستای باخچەی ساوایان بم پێویستە ئەم تایبەتمەندیانەم تیا بێت، بێگومان، ئەوەندەی بێگومان، پەیوەندی بە بێگومان. دەسەڵاتەوە هەیە، ئەوەندەی پەیوەندی بە حکومەتەوە هەیە. نا، ئەوەی کە پەیوەندی بە حکومەتەوە هەبێت چییە؟ بۆ نموونە ئێستا ئەگەر داتایەک وەرگرین، ئێمە دوێنێ بەس مەسەلەن هەندێک لەو شتانەمان بۆ مەعلوم بوو و پێشتریش ئەم زانیاریانەمان هەبوو. مەسەلەن باخچەی مناڵان ئێستا جەنابت ڕاگەیاندکاری لێرە، ناکرێ بەڕێزێکی پسپۆڕی زراعی بێ باسی ڕاگەیاندنت بۆ بکا. یانی تۆ هەر کەسە و بەپێی ئیشی خۆی، بەپێی تایبەتمەندێتی خۆی مامەڵە ئەکا. بەشێکی زۆر لەو مامۆستایانەی ئێستا لە باخچەی مناڵانن، پسپۆڕی باخچەی مناڵان نین. یانی ئەمە گرفتە سەرەکیەکەیە بەڕاستی. پسپۆڕ نین لە باخچەی مناڵانا. ئەمان گرفتە سەرەکیەکەی ئێمە ئەوەیە ئێمە بۆ نموونە هەندێک شت هەیە یانی کە ئەو پسپۆڕ نەبێ، پسپۆڕی بوارێکی تر بێ، ئەو وەکو خۆی مامەڵە ئەکا. بە ئەقڵیەتی خۆی مامەڵە لەگەڵ ئەم مناڵانەیا ئەکا، لەگەڵ ئەو ناوەندەی خوێندنا ئەکا. ئێمە هەندێک شتی تر کە ئەبەسترێتەوە بەیەکەوە، مەسەلەن باسی تەوەرەکان کرا لە حاڵەتێکا، ئێمە هەندێک لەو شتانەی کە هەم مامۆستاش باسی کرد، یەکێ لەو شتانەی باسمان کردووە ئێمە ڕۆڵی میدیایە لەوێ. ڕۆڵی میدیا خۆی چەند کاریگەری هەیە کە ئەچێتە ناو هەموو ماڵەکانمانەوە، بۆ مامۆستایەکیش کاریگەری هەیە لە ناو باخچەکەیا مامەڵەی لەگەڵا بکا. چۆن ڕۆڵی میدیا یەکلایی ئەکاتەوە، چۆن مامەڵە لەگەڵا ئەکا لەوێ؟ یانی چۆن ئێستا کارەساتێکی گەورە هەیە لە میدیاکانی خۆمانا بەڕاستی هەستەکەی یانی جاری وا هەیە من دوێنێ جۆرێک لە گلەییمان کرد وتمان جاری وا شەڕ دوو کەس شەڕەکە لە کۆڵانەکە 50 تەلەفیزۆن ئەچێتە سەری. بەڵام دیدارێکی زانستی، کۆنفرانسێک ئەبێ، بەڕاستی جاری وا هەیە تەلەفیزۆنەکان نایەن یا گرنگی پێ نادەن. ئەمە بەشێکە لەو دکتۆر لایک و comment ی باش ناهێن. ئەمە بەشێکە لەو گرفتانەی کە هەیە. بەڵێ ڕاستە بۆی ناکا. بەرنامەی پەروەردەیی نییە بەڕاستی. دکتۆر مایکی بەڵام بە کورسات لێ بووە. خۆشحاڵیەوە بەڵێ هەمیشە. بەڵێ بەڵێ ڕاستە بەڵام من شتەکان باسی عامەکەم بەڕاستی یانی ئێستە میدیا ئەچێتە ناو هەموو شوێنێکەوە من زۆر پێم سەیرە لە وڵاتێکاین کە ئەنتەرنێتێک لە مناڵێکی چوار ساڵەوە بۆ کەسێکی 80 90 ساڵە بە یەک شێوە مامەڵەی لەگەڵا هیچ بکرێ. فلتەرێک نییە هیچ بۆ هیچ فلتەرێک نییە کامێکیان. بەڕاستی. بەڵێ. یانی ناکرێت تۆ application ێک دروست کەی، مۆبایلێک دروست کەی کە ئەم مۆبایلە تەنها بۆ مناڵ بێ. ئێستا لە وڵاتان خەریکی ئەوەن ئیش لەسەر ئەوە ئەکەن. یانی هەر ئەم مۆبایلە خاسە بە مناڵ. ئەو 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 بەرنامانەی تیایە تەنها بۆ شمولی تەمەنی مناڵییەکە. ئێ زەحمە نەبێ ناکرێ تۆ شتێک دروست کەی کە تەنها دوو سەعات مەسەلەن نیو سەعات 40 دەقە ئیش بکات و بۆ خۆی بکوژێتەوە چونکە ئەگەر ئێمە بەشێکمان گیرۆدەی دەستی ئەم ئەم تەکنۆلۆژیایانەی کە هاتوین ئەو تەکنۆلۆژیایانە بەم شێوەیە تەلەفیزۆنەکانمان بەو شێوەیە یانی کۆمەڵێک شت هەیە و ئاوا مامەڵەی لەگەڵا ئەکا بۆیە پێویستە لە هەموو ڕوەکانەوە مامەڵەی دەست دروست خۆش دکتۆر لەگەڵماندا گیان بکەین. لە تەوەرەکانی کە داتان نابوو مامۆستا ژینگەش یەکێک بووە لە تەوەرەکان و تەوەرێکی گرنگیشە، باس لە باڵەخانەکان ئەکات، باس لە خواردنی ناو باخچەی ساوایان ئەکات، چۆن باستان لە ژینگە کرد؟ بەڵێ، دیارە ژینگە یەکێکە لە خاڵە گرنگەکانی بواری باخچە، چونکە یەکەم شتێک کەوا منداڵ کە دێتە جیا ئەبێتەوە کوتمان لە دایکی دێ سەیرێکا ژینگەکە ئەبینێ، ئەگەر ژینگەکە ژینگەیەکی خۆش بێ مناڵەکە ڕاستەوخۆ لە ڕووی دەروونییەوە دڵی ئەکرێتەوە و بە دژایەتی بۆ دروست نابێ لەگەڵ لەگەڵ ئەو شوێنەی کە لێی جیا بۆتەوە لەگەڵ ئەم شوێنەی کە بۆی ئەچێ بەڵام ئەگەر بیناکە بە شێوازێکی تر بێ وەک ئەوەی کەوا بەشێکی زۆری ئەبینین لەواچێ بەو شێوازە نەگونجابێت بەو شێوازە تەندروستیی کە هەیە بۆیە ئیش لەسەر ئەوە کرا کە باخچەکانمان پێویست بەوەیە کەوا لە ڕووی سەوزاییەوە لە ڕووی جوانی و لە ڕووی ئەوەی کەوا دڵی مناڵەکە خۆشکات لە یەکەم خاڵمان ئێمە لایەنی دەروونی مناڵەکەیە بەوێ ئەوە یەکێکی ترە لە خاڵەکان وە لە ڕووی خواردنەوە چونکە خواردنیش دیسانەوە یەکێکی ترە لە لە لەو شتەی کەوا ئینێرجیە تاقەیە بۆ مناڵەکە یای تۆ شتێکی ناتەندروست بخوا ئەو منداڵە ڕاستەوخۆ ڕەنگدانەوەی ئەبا ئەبێت لەسەر جۆری هەڵچوونی جۆری کەسێتیەکەی یانی ئەو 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 دەربڕینانەی کە ئەیبینێت بۆیە ئەمانە هەمووی هەتا لە لە بواری تەکنۆلۆژیەکە کاک دکتۆر ئاماژەی پێکرد یانی من بەو ئەزموونەی کە لە بەریتانیا لە ناو باخچەکانی ئەوان و لە ناو قوتابخانەکانی ئەوانە بینیوە ئێستا تەکنۆلۆژیا بۆتە بەشێک لە لە هەموومان ناتوانین لێی جیا بینەوە بۆیە لە پرۆگرامەکان و تەکنۆلۆژیا ئەوان تێکەڵ یەکیان کردووە ئێمەش ئەتوانین ئەمانە بکەین یانی ئەمڕۆ شتێکی قورس نییە ئایپاتەکەی لە ناو قوتابخانەکەیا هەیە هەر لە ناو قوتابخانەکەی ئایپاتەکە دانراوە دانراوە لەسەر مێزەکە بۆیە منداڵەکە کە ئەچێ ئایپاتەکە ئەکاتەوە بەڵام ئەو پرۆگرامی کە کاک دکتۆر ئاماژەی پێکرد کە بۆی دانراوە ئەو ئایپاتە هەر یاریەکانیەتی بەڵام کام یاریەیە ئەو یاریەیە کەوا لە قوتابخانەکە لە باخچەکە یانی ئیشی لەگەڵ ئەکا یانی لە ئەو ئەو شتێکی جیاواز نییە ئێمە کێشەکەمان لێرەیە یانی ئێمە بەڕاستی پەروەردەی ئێمە لە ئێستا پێویستی بە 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 بەدواداچوونێکی زۆر ورد هەیە بۆ ئەوەی کە ئێمە لەگەڵ ئەم پێشکەوتنەیا چی بکەین چونکە گەر وا نەبین کلتوری خۆشمان ئەتوێتەوە بەس پێویستمان بەوەیە کە ئێمەش بچینە ناو ئەم ئەم ئایپاتەکان و ئەم تەکنۆلۆژیایی کە هەیە پرۆگرامەکان بخەینە ئێرەوە و لە ئەمەش لە ناو ژینگەی قوتابخان یانی ژینگەی باخچەکانمانە مامۆستایان ڕێنمایی بکرێت کەوی کوا چونکە لە ژینگەکەیا دروستە بێ هەمووی کە وتمان ژینگەکە هەموو ئەمانە ئەگرێتەوە لە بیناکەی لە مێز و لە لە هەموو ئەو پێداویستیانی کە لە باخچەکەیا هەیە. زۆر باشە دەستان دەستان خۆش خۆش بێت بێت. ئەزێتمان نان زۆر سپاس سپاس بۆ ئێوە سپاس بۆ سپاس بۆ ئامادەبوونتان. ماندووبوونتان زۆر زۆر سپاس دەستان زۆر زۆر خۆش و زۆر بەهیوای سپاس. بەردەوامی کاری باشتر سپاس بۆ زۆر ئێوە زۆر خۆشحاڵم سپاس بۆ دکتۆر ئامادەبوونتان. باسی لە پەر.